بەڕاستی عەیبەیە بۆ موسڵمان دیراسەی ژیاننامەی خەڵک بکا هی رسول اللە نەکا صلی اللە علیە وسلم. یعنی مەعقولە ئێستا بە تۆ بڵێن فڵانە یاریزان تەمەنی چەنە بیزانی، بڵێن رسول اللە صلی اللە علیە وسلم تەمەنی چەنە نەزانی، فڵانە یاریزان کەی لەدایک بووە بیزانی، رسول اللە صلی اللە علیە وسلم کەی لەدایک بووە نەزانی. مەعقولە پێت بڵێن رسول اللە صلی اللە علیە وسلم چەند جەنگی کردووە ئادەی سەرکردایەتی چەند شەڕی کردووە نازانی، بەڵام یاریزانێک پێت بڵێن چەند گۆڵی کردووە هەمووی زانی، لە چەند یاریا کردوێتی هەمووی زانی، لە کوێوە کردوێتی هەمووی زانی. ئەوە سەرشۆڕیە بەخواوە زەلیلیە بۆ ئینسان ئەگەر ئەبۆ شێوەیە بێ لە ئاست ژیان نامەی رسول الله صلی الله علیه وسلم. جا وەرە بڕۆ بۆ ژیان نامەی ئەکتەرێک و گۆرانی بێژێک و وەرە بڕۆ بۆ ژیان نامەی ئەو هەموو فاسید و فاجیرە کە هەیە، خەڵک ژیان نامەی فێر بووە، بە جوانی دیراسەی کردووە، هەمووی زانێ. یعنی زەلام هەیە دە کتێبی داناوە لە ماڵەوە لەسەر ژیاننامەی مولحیدێ کافرێک، سەیرەکەی چوار کتێبی نییە لەسەر ژیاننامەی رسول الله صلی الله علیه وسلم. سەدان کاسێت و سیدی و نازانم flash memory و ئەم شتانەی هەیە، تر نازانم ئەمڕۆ لە هارد و لەو شتانەشا خەز نەکرێ، پڕە لە ژیاننامەی کەسانی فاشیل و بگرە تیایەتی بەدڕەوشتیش، کەچی سەیرەکەی دوو کاسێت و دوو هاردی پڕ نەکردووە لەو بابەتانەی کە ژیاننامەی رسول الله صلی الله علیه وسلم کە قورئان گرنگی پێداوە، کە الله جل جلاله گرنگی پێداو و تۆماری کردو. یعنی سەیرەکەی الله جل جلاله سوێن دەخوا بە تەمەنی رسول الله صلی الله علیه وسلم، بە ژیانی ئەو، لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. ئەگەر ژیاننامەی رسول الله صلی الله علیه وسلم گرنگ نەبێ، الله جل جلاله سوێنی پێخوا. تەواوی زانایانمانە فەرموون هەر شتێ الله جل جلاله لە قورئانا سوێنی پێ بخوا یەکێکە لە گرنگترینی شتەکان. بۆیە گرنگە ئێمە بچینەوە بە ژیاننامەی رسول الله صلی الله علیه وسلم بە بەردەوامی، نەک جارێ لە ژیانمانە بیخوێنینەوە، جارێ گوێی لێ بگرین. خۆم پێشترە مەم شەرح کردووە، پێشتر ژیاننامەی رسول الله وتووەتەوە، بەڵام ئەچمەوە پیایە بەردەوام دیراسەیەکەم و هەتاوەکو دیراسەشی بکەی تۆ بەهرەمەندترە بی لێی، بەرچاوڕوونترە بی بۆ ژیانی دنیات و زیاتریش لە دینەکەت شارەزا بی.